با خەریک بووم پەرشەکانیشم شوشت، تەواوی ماڵەکەم کۆ کردەوە. چاکردەی. بیکەوە کچم بزانە کێیە. نازانم کێیە. سەلام. سەلام عەلەیکم. سەلام. فەرموون. بەسەر چاو، لەسەر ئیزنتان. سەر چاو. خواحافیز. با بڕۆین مستەفا، موسلم، ڕاکەن لێی. بەخێر چن منداڵەکان. خواحافیز، لەسەر ئیزنتان. خواحافیز. ڕامین شێو ڕامین هاتم. ئاستە بزانین کێیە؟ من کەس ئیشی بە منەوە نییە. لە درگەی ئێمە دەدەن کەس ئیشی بێمە نییە؟ بابا خەریکم نان دەخۆم تیکە لە دەمدە. خۆ ناتەوێ بە دمت بڕۆی بە ملی وەردت هەر ئەو جورە دێی جا ئێستا بڕۆ بزان کێیە بڕۆ دەی. هەمیشە خۆت دەتوانی بیکەی. زۆر باشە بەڵام ئەگەر من هەستم بڕۆم ئیتر لە خواردن و نان و شتە خەبەرێ نییە ها لەمەوە بەدوا یەک قڕان ناکەمە خەرجی ئەو زگەی تۆ. مەگەر تو خەرجی منە دەی؟ ئەی کێ خەرجت دەکا؟ پارەکان لای کێیە؟ لەلای تۆ. دەی گەر هەڵنەستی بڕۆی ئیتر دەستم ناچێتە ناو گیرفانمەوە. چ بڕوات چ نەڕوات من لەسەر نان خواردن هەڵناسم. بتمێنێ حەمید گیان بتمێنێ. باڵێ باڵێ بۆڕە ژوورێ بزانێ. کاکە گیان بووە دەکەی چی بووە؟ چی بووە؟ یانێ ئێمە ئەوەندە داماوین کە ئێوە دووانە گەمژە بتوانن فریومان بدەن؟ جوان قسە بکە با بزانم فریو چییە؟ ئێمە دەنێری بە دوای هیچ و پووچدا؟ هیچ و پووچ؟ ئێوەم بردە بەر دگەی ماڵێ خۆ. ئەرێ ئێمەت بردە بەر ماڵەکەی بەڵام ماڵەکە ناسری تێدا نییە. واز بێنە کاکە واز بێنە بۆ خۆتان شایەت بوون خاوەن ماڵەکەی وتی ئێرە ماڵی ناسری فرەشتەیە دوای ئەوەش توڵەکانیتان لەبەر درگا نەدی؟ با تولەکانیمان بینی بەڵام ناسرمان نەبینی هەر لەو دەوروبەرە دەرنەکەوت دەزانی بۆچی دەرنەکەوت؟ بۆچی؟ بۆ ئەوەی کە تۆ وەڵامت پێدا کە نەیەت بەو شوێنەدا. بڕۆ بابا بزانم خوا لە شوێنێکی کە ڕۆژیتان پێ بدا بڕۆ بە قوربانت بم بڕۆ. ئێمەش هاتبووین هەر ئەمەتانە پێ بڵێین. خێرا پارەکەمان بدەنەوە. دەی دەی یا هەر ئێستا زەنگ دەدەم بۆ کەڵانتەری. کەڵانتەری بۆ چی؟ دەقەی ڕاستە بزانم زەنگ دەدەم بۆ کەڵانتەری. فەرموو هەر ئەوەی ماوە. بەقیەکەی کوا؟ باقیەکەی من خوارد ئیتر خەرجمان هەیە ئێمەش. مفتە خوار. بڕۆین. بە سەرۆکەکەت بڵێ هەتا دوایین قڕان لێی وەردەگرمەوە خاترجەم بێ. کێ بوو؟ پارەکەیان وەرگرتەوە. کی؟ بەڕێز سەلمان تۆ دەتەوێت لێرە دانیشی؟ دەمەوێت لەگەڵیان تەنیا بم. تەنیا بی کە چی بکەی؟ هیچ چی بکەم؟ دەمەوێت لەگەڵ مناڵەکانم کەیف بکەم ئیتر. من لێرە بم ناتوانی کەیف بکەی؟ نەخێر تۆ خۆت بی دەتوانی خۆت بخە جێگای من. دوای ماوەیەک هاتووی ژن مناڵەکانت ببینی، دەتەوێ بیانگریتە باوەش، ماچیان بکەی، دەتەوێ لەگەڵ ژن مناڵەکەت ئەحواڵپرسییە بکەی، ئەو کاتە ئی بکەوە دوور لێوە ها، بنیامێکی زەلام دانیشبێت و سەیری ئێوە بکات ها، کەیفی هەیە. باشە کاتێ ئەوان هاتن هەڵدەستم دەڕۆمە ئەولاوە. بەڵام بتهەوێ ئیشێکی نابەجێ بکەی؟ هیچ ئیشێکی نابەجێ ناکەم. خۆ گێژ نیم، باش دەزانم ئێوە ئێرەتان هەڵبژاردووە. کەوایە بێگومان لە دەوروبەری ڕاسپاردەیشان داناوە، کونە مشکەکانیشان داخستووە. تازە پێم وایە کە یەک دوو دانە لەو مشتەریانەیش ڕاسپاردەی ئێوە بن، مەگەر نا؟ زۆر خۆت بە زل داناوە. دەی زلیش هەم، مەگەر نیم؟ ئەوەندە زلم کە ئێوە ئامادە بوون لەگەڵم دانوسان بکەن. بەیانی بڕیار وایە کێ لەگەڵ هەواڵنێرەکان وتوێژ کات؟ کاکت. هەڵبەت خۆیشم یەکجار تامەزرۆ بوومە. بۆچی؟ بۆ ئەوەی کە جارێکیش بووە بڕۆمە جەڵدی سەرەنگ ناسڕڵای. یەکجار خۆشە ها. هاتن. لە جێگەی خۆت ناجوڵێی. وتمە شامتان بۆ ئامادە بکەن. دەیخۆن و دەیاننێریت کە بگەڕێنەوە. مەحتەڵی مەکە. بەس نیو کاتژمێر. ئەوان کە ڕۆیشتن هەر لێرە دانیشی هەتا من دێم. بەڵێ، بە سەر چاو. خانم محەممەدی کام لا؟ لەم لا ئەم لا منداڵەکان وەرن. لە کوێ؟ هەر لەوێ دانیشن. سلام گیانەکەم سلام قوربانی سلام گیانەکەم تۆ چۆنی سارێکیان باشی چۆنی بۆ قوربانتان بێ چۆن چۆنی قەزای کاکەم فەرموون. ئێرەتان جوان لێکداوەتەوە؟ بەڵێ. بەس هەر ئەم درگایە. درگایەکی دیکەی نییە. دوو دانە لە ڕاسپاردەکانم لە بەردرگا داناوە. ئەرێ دیتم. مینۆ. چای. چێشتی ئەوانە زووتر ببە. بەسەرچاو. بەخێر بن فەرموون. سپاس. چێشتان چێشتان. سپاس. دەستم خۆش بێ کاکە گیان. ئەبە قوربانت بم. گیانەکەم. نازانم بۆچی ئەوەندە پەرۆشم. چەندەتان کات پێداون؟ وتم دەبێت لە نیو کاتژمێردا تەواوی بکەن. ئەوەندە کە شامەکەیان بخۆن. فەرموون. هەڵتان بژارد؟ کەبابێکی مریشک. بەسەر چاو. بابە گیان. گیان. دەمەویست دەستخۆشیتان لێ بکەم. بۆچی؟ بۆ ئەوەی کە بە جێ ژیانی منت ڕزگار کرد. سەبارەت بە چی قسە دەکەی؟ سەبارەت بە ئەو کوڕە ئیدی وا هاتبوو بۆ داواکاریم بەنگی بوو. ئەرێ بابە گیان چیت بێت؟ چاوێکم لێکرد تێگەیشتم ئەو هەتیو ناپیاوە چ کارەیە. هاتبوو کچی ئازیز و تاقانەی من چارەڕەش بکا. با سەرم هێندە سووک بێت خۆم مێرێکی باشت بۆ دۆزمەوە. من بڕۆم بڵێم تەواوی بکەن ئێستا نیو کاتژمێر تێپەڕ بوو. تۆ دانیشە من بڕۆم چاکترە ئێمە ژنان چاکتر لە قسەی یەک تێدەگەین. خاتوو ئەفراشتە ئەگەر شێوەکەتان تەواو بوو وەرە با بڕۆین درەنگە منیش دەوێ بڕۆمەوە ماڵ منداڵەکانم چاوەڕوانن. بە چاوان بە چاوان ئێمە شێوەکەمان خواردو تەواو بووین هەر ئێستا ئێمەش دێین فەرموون. سپاس. بە چاوان. بە کوشتێک ئێمەش دەبێ بڕۆین. خواحافیز ناسر گیان زۆرت ئاگا لە خۆت بێ. خواحافیزتان بێ گیانەکەم. بابا گیان خواحافیز ئاگات لە خۆت بێ. سوهەیلە ئاگاداری منداڵەکانم بی بە قوربانە بێمە. خۆشە گیانەوە بێ. نەبا خوا دوایی دێت. بڕۆین. زۆر سپاس گەورەتان فەرموون. هەستە ڕێ بکەوە. ئەرخەیان بووی. کە چی؟ کە دەرنەچووم. نەتتوانی دەرچی. بیشم توانیایە دەر نەدەچووم. لەبەرئەوەی کە من بەڵێنم دابوو. پیاوە و بەڵێنەکەی. بەڵێ پیاوە و بەڵێنەکەی، بەڵام کوا پیاو؟ هەستە با بڕۆین. دەڵێم جام سەروان دووسێ دەست هەر لەم چێشتانە بەرین کێشەکەی زۆر خۆش بوو مردم ئەوەندە چێشتێ و گرتوخانەیەم خوارد. بڕۆ کاکە گیان بڕۆ قسەی زیادی مەکە. بەڕێز سەرهەنگ. بە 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 بەڕێز جەلالی حاڵتان چۆنە؟ حاڵی من مەپرسە حاڵی کوڕەکەم بپرسە. دەی حاڵی کوڕەکەتان چۆنە؟ مرد کوشتیان لە سێدارەیان دا. دەی خوا عەفوی کاتیش. تۆ چاکترە دوعا بۆ خۆت بکەیت. چەکەکەت داخە چەکەکەت داخە دەمانچەکەت داخە ڕاوەستە. چەکەکەت داخە. نەپیاو سەرمی زامان کرد. حەمید من دەدەم لە درگا هەر کەسێ هاتە بەر درگا تۆ خێرا پاڵی پێ دەنێ و دەمی دەگری کە هاوار نەکا منیش دەچمە نێو ماڵەکەوە. بە مشت لێ بدەم خۆ چاکترە. هەر درگاکەی کردەوە بە مشت دەکێشم بەسەریەوە بێ حاڵی دەکەم تەواو. ئاوا هاواریش ناکا. نامانەوێ خۆ بیکوژین، دەمانەوێ پرسیاری لێ بکەین وەڵامی لێ وەرگرینەوە. دەمانەوێ بزانین باسی ئەم ماڵە چییە؟ ئەم ماڵە چ پەیوەندییەکی بە ژنەکانی ناسرەوە هەیە؟ ئەسڵەن بزانین ناسر بۆ خۆی لە کوێیە؟ لێی دەزانم. باشە. لێی دەدەم، لێی دەدەم. ڕەنگە ڕەنگەکەیان خراپ بێ. ڕەنگە. نین. کەس لە ماڵەوە نییە. چاکتر. ڕاوەستە پشتت مێ بۆ دیوارەوە بزانم. بۆچی؟ داستت بگرەوە دەبێ بچمە سەرەوە. وەرە با بڕۆین هەرچێک هەیە لەم ماڵەدایە وەرە. کوڕەکە، کەوتینە نێ داوەوە. ماڵی سەرهەنگە. چەند کەری تۆ حەمید. بۆچی؟ مەگەر وێنەکەی نابینی؟ ئەمە خۆ سەرهەنگێکی ڕاستی نییە. ئەی تو لە کوێ دەزانی؟ دەی پۆڕۆفیسۆر، سەرهەنگی ڕاستەقینە کاری بە ناسرە بەڕەڵا و ژن و منداڵەکەی چییە؟ یانێ فشەیە؟ ناسر بەڕاست بوو؟ نا. دەی ئەمەش فشەیە. هەر وەک ئێمە کە فشە بووین. ئێستا جوان سەیری کە بزان دەیناسی یان نا. بە ڕواڵەت کە کابرا زۆر ناسراوە، بەڵام نازانم لە کوێ دیومە. داڕابەی مێشکت داداوەتەوە ئاسوودە. لەبیرت نییە ڕۆژی خوازبێنی کچەکەی ناسر دوو کەسی بانگ کرد و دوامان کەوتن. ئەوە یەکێ لەوان بوو. ئەی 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 ڕاستەکەی خۆیەتی. ناپیاو بۆ خۆی تیر و تاقمی نوێی پێکهێناوە. ئێمەشی لە تیر و تاقمەکەی فڕێدا دەرەوە. ئیتر پێویستی بە ئێمە نییە خۆ پارەکەی خواردووین و پەرداخی ئاویش لەسەری. قەرەبووی دەکەمەوە. ئێستا با بڕۆین باقی ماڵەکەشی بگەڕێین. چاوێ لەو ژوورە بکە بزانین چی لێیە. بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ. ئەوە چیە بابە خۆ هیچ نەبووە. هیچ نەبووە پیشێکێکم نەکەوتووە بەسەر نەم مردین و فشەکێکیشمان لێکەوت. سوڵتانی ئاگادار بە. بیخە سەر قەرەوێڵەکە. ئای ئای سەرم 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 خەریکە دەتەقێ. خۆ هیچ نەبووە تۆزێک ڕووشاوە. دکتۆر هێورکەی داوە بی خۆی چاک دەبی. چاک نابێ چاک نابێ ئەگەر هێندەی تۆزقاوێم لاوە کەوتبوو ئێستا تەواو بوو. بێگومان ئەویش ویستویەتی هەر ئەو کارە بکات مێشکت خاپوور بکات بەڵام نەیتوانیە. دەستی بشکێ یاڕەبی. هیوادارم هیوادارم دەستی هەرچی بنیادەمی دەست بڕ و گزەکار و ماڵی خەڵک خۆرە بشکێ کە هەم خەیاڵی خەڵک ئاسوودە بێت هەم ئێمەش ڕزگار بین لە دەستیان. خەریکی تانە لە من دەدەی بەڕێز سەرهەنگ ئەرێ؟ نا بابە ئەمە چ قسەیەکە ئەیکەی؟ مەگەر خودای نەخواستە تۆش دەست بڕی؟ ها ئەمە دەرمانەکانت ئەمەیش حەبەکانت لێرە بۆم داناوی. دەستت خۆش بێ دەستت خۆش بێ. پەرداخێک ئاویشی بۆ تێکە. بەڕێز سەرهەنگ دەڵێم چاکتر وایە ئیدی بیر لەو وتوێژە نەکەیتەوە ها دەبینی خۆ بارودۆخی من چۆنە. بەڵێ خۆشم ئیدی بیری لێ ناکەمەوە. تۆ ئەوەندە ترساوی کە ئەگەر بیتە بەر کامێرا هەم هەواڵنێرەکان تێدەگەن کە تۆ نەسروڵاهی نیت هەم ئەوانیش دڵنیا دەبن کە عەلی ناسر پێپەتی نییە. ئێستا ئیدی ئێمە بووین بە ناسر پێپەتی. هەر بوویت عەزیزەکەم هەر بوویت هیچ شتێک نەگۆڕاوە. بڕۆین سوڵتانی. بەڕێز سەرهەنگ ئێزن دەدەن من بڕۆم؟ وەرە بڕۆینە سەرێ جوان بۆم بگێڕەوە بزانم لە ڕێستوران چی ڕوویداوە وەرە. ئەوە دەنگی چی بوو؟ ئەم گەمژەیە. خەریکە خۆی ئەنوێنێ. لێی گەڕێ وەرە با بڕۆین. ئێوە لەرە چییەکان؟ مەگەر ئێمە دەناسی ناسر خان؟ دیارە کە دەتانناسم. بەڵام پێشتر خۆ نەتدەناسین. کام پێشتر؟ هەر ئەو پێشترەی کە خوازبێنی کچەکەت بوو. وا فەرمانت دا بڕۆینە بەر درگای ماڵێ شیرنی و میوە و شەربەت و شتە بدەین بە خێزانت. ئا ئەرێ دەستتان خۆش بێ. سۆیلا وتی ئێوە زەحمەتی زۆرتان کێشا. بەڵام ئێوە لە باتیدا چیتان کرد؟ هەر ئەم دووانەتان بانگ کرد بێن و لێمان دەن. کام جووتە؟ من خۆ هەر لەوێ نەبووم. نەبووی؟ نا. بە شێتمان دەزانێ ها. پێش ئەو کاتە چی ناسر خان؟ ئەو ڕۆژەی کەوا سەری منت کوتا بە شیشەی ماشێنەکەدا. شەقێکیشت هەڵدا نێو سکی منا بوومان. من؟ ئێستا تێگەیشتم ئەو کەسە من نەبووم خۆ. حەتم ئەتەوێ بڵێی کە من نەبووم خەتای باوکم بوو ئەرێ؟ نا بابە گیان خودی نەسروڵای بوو ئەو کەسە. ناسروڵایی کێ ئیتر؟ تۆ خۆت نەسروڵایی؟ سەری کابرات تێدا بردە و دانیشتوی لە جێگای. نا بابە گیان ئێوە خۆ نازانن من چیم لێ قەوماوە چارە ڕەش بووم. حەک بمرم بۆت. من دەزانم. کارەکەت تەواو بووە و ئیشت بە ئێمە نەماوە. دوای ئەوەش دوو سەرهەنگ و سەرگوردی قەستیت هێناوە ئێمەشت فڕێداوە. نا بابە گیان ئەمانە لە خۆلان قەستی ناتوون ئەمانە ئەسڵی ئەسڵن. ڕاستەقینەن؟ ئەرێ. ڕاستەقینەن؟ ئاخر چۆناو چۆن؟ بۆچی لەوێ پەیدای بوو؟ ئەگەر بیکوشتبایێ بەو بەخت دەبووین. دەزانی چ هەراوهوریایەک ڕێ دەکەوت؟ نە دەمانتوانی بڵێین نەسروڵڵاهییە، نە دەمانتوانی بڵێین نەسروڵڵاهی نییە. سەرە چی لێ هاتووە؟ ئەو کابرای جەلالی لێمیدا. جەلالی؟ ئەرێ هەر ئەو کابرای کە کوڕەکەی گیرا بوو 20 ملیۆنی دا ڕزگاری بکەین لە بیرتان نییە؟ لە بیرمە. لە ناکاو وەکو جندۆکە دەرکەوت. لە کوێ؟ ڕۆشتم سۆیلا و منداڵەکان ببینم. کتوپڕ هاتە پێشەوە و فشەکێکی نا بە تەوقی سەری منەوە. ئەگەر لە سەرم کەوتایە دەست بەجێ دەمردم ها. جەق نەبووت؟ بۆ پێدەکەنن؟ ئێمە ناردوومان بۆ لات. ئێوە ناردتان؟ دەی ئاخر ناسر خان، ئەو جەلالییە و ئەو کوڕە ملهوڕانەی هاتن پەلاماری ئێمەیان دا، دەی ئێمە چیمان کردبایە کاکە گیان؟ چەند ناپیاون، بەڕاستی ناپیاون. چیمان دەزانی؟ وامان دەزانی فریومانت داوە. بە نەفرەت بن بۆ پیاوەتیتان هەی. ڕاستی ناسر خان، دۆلارەکان چیان لێ هات؟ دولار؟ ئەو کابرایە خواردی؟ نا برا ئەو داماوە کاری دروستە گۆڕابویەوە. بەڕاستە؟ ئەرێ. ئێمە ڕۆیشتین لێ بگرین بەڵام نەیدا. دەی بە منی دا. یانی ئێستا دۆلارەکان لای تۆیە؟ نا ئەمانە گرتیان لێم. ئاشکرا بوو؟ ئەرێ بابا. دەی ئێستا ئێرە کوێیە؟ بۆ لێرە ماوی؟ دەبێ بڕۆین ئیدی. بۆ کوێ بڕۆین؟ ئێرە بەندیخانەیە. یانی چی ئێرە بەندیخانەیە؟ یانی ئێمەش ناتوانین بڕۆین دەرێ؟ پێم وانییە. ئەو دەرگایە هەمیشە داخراوەیە. نا بابا داخراو چییە؟ داخرابێتیش دەیکەمەوە. لە خۆڕا خۆ ماندوو مەکە گامێش. دەرەش بەم ببینم. ئەشۆ بڕۆ بەر. عەلی داماو. پێتم وت کە لی بەگومان بوون؟ بەڵێ گەورەم. کامێراکە ڕۆشن کە بزانم ئەم پێپەتیە خەریکی چییە. ئەمانە کێن؟ پێم وایە هەر ئەو یاریدەرانەی ناسرن. هەر ئەوانەی کە لەبەر ماڵەکەی دیمان. ئەرێ خۆیانن. بەڵام لێرە چ دەکەن؟ چۆن ڕۆشتونەتە ژوورێ؟ خۆ من درگاکەم داخست. بێگومان بە شتێک کردویانەتەوە. هەستە وەرە. ئەمە خۆ داخراوە. ئەرێ پێم وایە بەر لەوەی ئێمە بین هاتوونەتە ژوورێ. لێیان گەڕێ. با هەر لێرە بن. جارێ خۆ ناتوانین هیچیان لێ بکەین. با لەوێ بن هەتا بەیانی. بڕۆین. بەه بە کاک ناسری ئەفرەشتە وەرە دانیشە بەرخلیانەکە و بخۆ و پاشان پێکەوە ڕۆین. بۆ کوێ بڕۆین؟ دوای تێگەی. بەرێز ئێمە ئەوە بڕیارێکمان نەبووە. بڕیار وابوو ئێمە ئیشێک بۆ ئێوە ئەنجام بدەین، پارەکەمان وەربگرین و بڕۆین بۆ سەر ماڵ و ژیانی خۆمان. ئەرێ ڕاست دەکەی، مەگە تۆ وەها بڕیارێکت نەبوو لەگەڵیا؟ بەڵێ کاکە، بەڵام لەگەڵ ناسری ئەفراشتە، نە لەگەڵ ئەمە. من ئێستا دوودڵم ئەوە هەوبێ. لە چی ئەو دوودڵی؟ بە ئاکارەکانی، هیچ لێی دڵنیا نیم. هیچ وەکوو ئەو کەسەی کە من ناردمە ژێر نەشتەرگەری نییە. چ شتێکی لەو ناچێ؟ با بڵێم دەنگی. دەنگی هیچ وەکو ئەو کەسە نییە. هەر بە یەکجاری گۆڕاوە. ئەرێ دەنگت گۆڕاوە؟ بەڵێ بەڕێز من هەتا ئێستا چەند جارم پێ وتووە بەڵام وا دیارە حاڵی نابێت من پێکدادانم کرد پێکدادانێکی سەیر ماشینەکە بەلادا کەوت منیان لە ژێر ماشینەکە کە دێرێ هێنا وشار وە ملم کەوت و قوڕگم ماسی و دەنگم ئاوای لێ هات بەڵام ئەو. بیستت چی وت؟ قسەکەی مەنتقیە. ئەگەر گەڵوی شتێکی لێبێ و قوڕگی بماسێ دەی دەنگیشی دەگۆڕیێت. کاکە پرسیاری لێ بکە ئەو فەنەی کە ملمی گرت و بە شەق لێی دام و بە سەرەوە ڕۆیشتمە سەر مێزەکە لە کوێ فێر بووە؟ کامە فەن؟ بەڕێز من بە تۆم وت پارەکەم بدەرێ تۆ بە من جنێوت دا منیش پاڵم پێوە نا وەکو تەپاڵە کەوتیتە سەر عەرز. بە من نەڵێ بە من نەڵێی تەپاڵە؟ ئەو کارانە چیەکەی؟ خەریکین قسە دەکەین هێدی بە. ئاخر کاکە ئەمە بەم تەمەنەیەوە چۆن دەتوانێ لە من بدات؟ بە هەڵکەوت بووە پاتگیری کردووە کەوتیتە عەرز ئەم قسانە چیە؟ کاکە پێی بڵێ گۆرانیەک بخوێنە. ناسر خولەکێکیش بێدەنگ دانەدەنیشت هەر بە پێی جوڵانەوە دەیکردە گۆرانی. دەکرێ گۆرانییە بخوێنی؟ من دەڵێم دەنگم دەرنایێ ئێوە دەڵێن گۆرانی بخوێنم. ئێستا چی دەخوێند؟ نازانم لەبیرم نییە، شیعری گەوجانە. شیعرەکانت خۆ لەبیرە. بەڵێ. دەکرێ دانێکی بڵێی؟ کوێستانان خاڵ خاڵ، بەفری ناچێتەوە، یاری من تۆراوە و ئاشتی نابێتەوە، هەی داو و بێداد، بووم دەربەدەر لە نێو ئەم شارەدا بە دوای ئەو کیژۆڵەدا نازانم چی بکەم لە نێوان ئەم سەرما و سۆڵەدا. ئەمە بوو؟ بەڵێ. دیسان قسەت ماوە؟ کاکە پێی بڵێ پەلە پیتکە لێدە. ناسر زۆر چاک پەلە پیتکەی لێ دەدا. دەتوانی پەلە پیتکە لێ بدەی؟ نا دوو دەستی. پێی بڵێ دوو دەستی لێ دات کاکە. دەکرێ تکا بکەم بە دوو دەست پەلە پیتکە لێ بدی؟ دڵنیا بووی؟ ئێستا دانیشە بەر قلیانەکە و خۆ. بەڵێ. قۆڵت هەڵکە بزانم. بۆچی؟ یاڵی کە بزانم. واز بێنە بابە لە کۆڵمەوە. کاکە پێ بڵێ قۆڵی هەڵکات بزانم. بۆچی؟ ناسر دوو دانە هەژدیهای لەسەر دەستی خاڵ کوت کردبوو. ئەژدیها؟ ئەرێ، ڕێک لێرەدا. نیشانی بدە. قۆڵت بدە سەرێ بزانم. دەی خۆ ئەوە نابێت. دەستی بکەوە. کاکە. بیکەوە. تەواوە بێنە خوارێ. پێویست نییە ئەوی کەش بکەوە. دەڵێم بیکەوە. دڵنیا بووی براکەم؟ بەڵێ. چاکە. چۆن حەزم لێ نییە ئیتر لەم سەفەرە سەبارەت بە ئەم شتە یەک وشەیش نەبیستم. باشە کاکە دانیال؟ بەڵێ کاکە. دانیشە کاک ناسر دانیشە. ئیدی لەسەر ئیزنتان من دەبێ بڕۆم. من وتم خۆش مناڵەکەم چاوەڕوانمن. دەڕۆی ئازیزەکەم دەڕۆی. بەس ئێمە سەفەرێکی کورتی چەند ڕۆژەمان لەبەرە. تۆ وەکو ئیجازەی تێپەڕبوون لەگەڵمان دیت و ئیشەکان جێبەجێ دەکەی و دەگەڕیتەوە و دوو بەرابەری ئەو پارەی کە دانیال بەڵێنی داوە بتداتێ وەردەگری و دەڕۆیتە شوێن ژیانی خۆت. چۆنە؟ یەنی 400 ملیۆن تمەن؟ بەڵێ 400 ملیۆن تمەن. باشە هەرچی ئێوە بفەرموون. دانیشە ئازیزەکەم دانیشە. کاک ناسر دەزانی من تۆم بە دانیال ناساند؟ پێم وت بتدۆزێتەوە بێ بۆ لات. گومانم دەکرد. یەنی کاتێ ئێوەم لێرە بینی تێگەیشتم کە ئیشی ئێوە بووە و پەیوەندی بە هێز دەرمانیەوە نەبووە. لەبیرتە لە کوێ یەکترمان دی؟ بەڵێ لە گرتووخانە، ساڵێک بەر لەمە. ئێوە بۆ خۆتان هاتوچۆیەکتان هەبوو، من لە تاقمی پێپەتییەکان بووم. بەڵێ وایە. دوو مانگ زیاتر نەمایتەوە. دوو مانگ و 11 ڕۆژ. بەڵێ. بیخواز دەکەم. بەرقلیانەکە و کە دەبێ پێکەوە بڕۆین. سەلام. ئێوە خۆ هێشتا دانیشتوون. مەگە ناتانەوێ وەڕێکەون؟ سڵاو. دانیشە بەرقلیانەکە و خۆ. من بەرقلیان ناخۆم. قاوەیەک دەخۆم کە ئەویشم خواردووە. دەی کەوایە ڕاوەستە با ئێمە بەرقلیانەکەمان بکەین. بەه بە بەڕێز سەرهەنگ ئەم کاتەت باش. خۆشی ڕادەبوێری؟ بەڵێ. سەلام. بۆ تەلەفونەکەت وەڵام نادەیتەوە؟ سڵام بەڕێز مەشایخی. ببورە لە حەمام بووم. هەواڵێک لە عەلی هاتووە؟ بەڵێ. دەی. بۆت دەخوێنمەوە. من و مەجیدی باستان و دانیالی برای و کەسێک بە نێوی شارۆخی سلێمانی بە ماشینێکی ڕەش بە ژمارەی دوانزە لام 268 ئێران 88 سەر لە بەیانی ئەمڕۆ کەوتوینە ڕێ. دواتر ئاگادارتان دەکەمەوە لە شوێنی مەبەست و دۆخەکە. شاهڕۆخی سڵێمانی؟ ئەمە هەر ئەو هاوبەشە کۆنەکەی مەجیدی باستانە. ئیدی من ئەم شتانە نازانم، خۆت دەزانی. هەر ئەمە؟ ئیدی هیچی نەوتووە؟ نا، ئەگەر بیوتایە پێتم دەوت. زۆر سپاس بەڕێز ئەندازیار. تکا دەکەم. کاکە پاڵمەنێ ملم شکا. سەلام جەناب سەرەک. عەلەیکە سڵام. عەلەیکە سڵام. فەرموون. بۆ کوێ بچین؟ ئەو شوێنەی کە زۆر زووتر دەبوا بڕۆشتایت. بەندیخانە. بەندیخانە؟ بەندیخانە بۆ چی کاکە؟ لەبەرکردنی جلی هێزی ئەمنی و تەلەکەکردن. فەرموون. کاکە دەقەیە با ئێمە قسەت بۆ بکەین. فەرموون. کاکە تێ گوێ بدە ئێستا بۆتان باس دەکەین. بیان بە. بەرە سوڵتانی دەقەیە ڕاوەستە. بەرە سەرەک. کاکە تۆ ڕاوەستە گوێ بگرە. پێشێ. بابە چۆن ئەمانە ببەن. ڕاوەستە تۆ دەقەیە بە قوربان. ڕێکەوە وەرە با بڕۆین. سلام. عەلەیکە سڵام. ئەمانە لەبەرکە. لەبەر چی؟ دەبێ بڕۆین. بۆ کوێ؟ سەفەر. سەفەر بۆ کوێ؟ مەترسە سەفەری ئاخرەت نییە لەبەری کە. سلام. سڵام بەرێز ئەندازیار. سلام جەناب سەرهەنگ، ئێمە ئاوەها بڕیارێکمان لەگەڵ یەک نەدابووە. هەر وەکو ئێمە. منیش وا بڕیارێکمان دانەنابوو. ئەمە هەر ئەو قەڵبەی نەسروڵاییە؟ بەڵێ. نۆکەرتم بەڕێز. هەواڵی مەرگت بۆم بێنن. ئێ بۆچی جنێو دەدات؟ چاک دەکەم پیاوی ناحەساوی، هەموو چارە ڕەشی ئێمە لەبەر تۆیە. ئه سەیرم کابراکە توخوا. ڕۆژێک هەواڵت نارد کە وەرە لەگەڵ ئەم نەسروڵایە ڕاهێنان بکە مۆرسی وەبیر بێنەوە. پاشان وتت کەسمان نییە بخوێنێتەوە وەرە لای ئامێرەکە دانیشە. ئێستەیش هەواڵت ناردووە کە ڕێکەوە دەمانەوێ بڕین بۆ سەفەر. وەکوو شتێ نازانی من پیاوی ئێوە نیم و بۆ خۆم ئیش و ژیانی خۆم هەیە. ئای وتت. ئەی بە قوربانی ئەو دەمە فڵتەوە فڵتە فڵت مەکە لە دەمت دەدەمە. شەرمەزارم بەڕێز ئەندازیار هەلومەرجی تایبەتی پێش هاتووە. ئێوە پۆلیسگەل خۆ هەڵومەرجتان هەمیشە تایبەتیە مەگەر ناتایبەتیشتان هەیە؟ باشە ئیستە بڕیارە بۆ کوێ بڕۆین؟ عەلی هەواڵێکی نوێی نەناردووە؟ ناخێر. دەی دەبێ ڕاوەستین هەتا بڵێ بۆ کام لا خەریکە دەڕوات. بەڕێز سەرەنگ دەڵێم کە قوڕگمان وشک بوو، دەکرێ من بڕۆم چەند دانەیەک ئاو میوە بکڕم و بێنم؟ ئیزن دەدەن؟ لە مێژە وتویان دەڵێن وەڵامدانەوەی پرسیار پێویستە. نەخێ تۆ بیستوتە ژنی دووگیان گڵ دەخوات بەڵام نازانی چە گڵێک دەخوا. ئەوە وەڵامدانەوەی سڵاوە کە پێویستە نە وەڵامی هەندێ پرسیاری گەمژانە. ئاو میوە خواردن گەوجانەیە ئاخر. بنیادەم قوڕگی وشک بێ گەوجانەیە. بنیادەم چە پەیوەندیکی بە تۆوە هەیە؟ بە سەیریان بەڕێزە کەن تخوا. بەڕێز ئەندازیار وەڵامی مەدەوە. وەڵامی نادەمەوە بەڵام ئەگەر بیهەوێ قسەی هەڵیت و پەڵیت بکە ئەم کەمپیوتەرە دەکوتمە ناو دەمیدا. وەکو شێ ئێوە مێشکتان تەواو شێواوە. یاسر سابری یەک. سابری یەک یاسر گوێم لە دەنگتە. تکایە دۆخەکەی خۆت ڕوونکەوە. بەڕێز سەرهەنگ داب لەبەر چاو بگرە کاتێ ڕێز لێ دەگرن دەست بەرزۆکەن و وڵامیان بدەوە. من بۆ خۆم دەزانم چی بکەم. کاتێ دەست بەرز دەکەنەوە کڵاویان لەسەر ئەبێت. بەڵێ وایە، بەڵام دەتوانی دەستیان بۆ بجوڵێنی، یان لانیکەم سەرێکیان بۆ بجوڵێنە، لە ئێستاوە تۆ سەرهەنگ نەسروڵڵاهیت. بەڵێ بە سەر چاو. ئێ خەریکە هەواڵ دەنێرێ. شاڕێ 175 بەرەو باشوور. شاڕێی 175؟ ڕێگەی قومە. دابەزە بڕۆ بۆ دایرە. لەگەڵم لە پێوەندیدا بە. بە چاوان گەورەم. خوداتان لەگەڵ. بڕۆین بۆ دایرە. بەڵێ بە چاوان. ئێرە پڕە لە پۆلیس. دەڵێم بەڕێز سەرای، ئەگەر من ئێستا لێرە بیکەم بە هاتوهاوار، ئێوە چیەکەن؟ بیکەی بە هاتوهاوار چی بڵێی؟ دەڵێم ئای خەڵکینە، ئەمانە منیان دزیوە. دەی هاتوهاوار کە. منیش دەڵێم شێتە و خەریکم دەیبەم بۆ شێتخانە. ئەو کاتە چی لە ڕواڵەتم دەکەی؟ ناڵێن ئەمە سەرای نەسروڵڵای هاوکاریەتی؟ مەگەر نەسروڵڵای ناتوانێ شێت بێت؟ دەستت خۆش بێ کاکە، ئای بژی بۆ ئەو پیاوەتیەت، چەند سەکەر هاوڕێکەت دەفرۆشی. تۆ هاوڕێی منی؟ ڕاستیش دەڵێی، من چ هاوڕێیەتیەکم لەگەڵ تۆ هەیە ها؟ سڵام، سلام ماندوو علیکم. نەبی. زۆر سپاس. فەرموون. دەست خۆش بێت. تکا دەکەم.